تیما وسانی کوردستان و گفتوگو دکاین لسر ام یاداشتی که آراستی پرلمانی کوردستان یان کردو بودا کوکی لما فی ماموسان که لنو خال پیکاتوا ماموسا احمد ببور پیشتر دنگد وکو پیویس ندگیشت دوباره سلاوتان لبید اگر باس لی یاداشتکا بکن ام خالانه باس لچی دکا لچی پیکاتوا یاداشتکتان و بگشتی چی لخوی لی یاداشتکا چی لخوی گرتوا بنسبت او یادداشت که پروژه یادداشت که ما آماده ما کردوا دوای اویکا او سری سالا چه شرکاری برامر ما مستان دکیم و همون شیوه سرانه پیشتو تدیتان و سرانه تحقیق کردن و بلا بداخ و حکومتی هرین بیت سویستی که برامر او چه شرکاری همه نبوا سرانه با مستان سیزا برا و بریه هیت بکی یادتایی کمیت دستر شکی زور زور بسیتا بوی همون میکیتی ما مستان هسته که شرکاری برامر ما مستان در بود دیازه بلاتی هستن با آمدلالا کسنی پروشه هست لگل وستی که فروتش تو بوده و من کردوها و بمیاری آوات را ایشنه یک نما تیر بیرنی که بنده اندامی هم ایشنه ها لگل وستی فروتش ایشنه هست و هر وقت لگل ایشنه فروتی فرنمانا سبکریتو پروشه که دلالا بکریه پروشه که خوی نبر نما ادینیت که بلاتی یکم خالانه او یا هر کسی هیلش بکار بسر ماموسا به هر وکالی بیل نامزکانی فروده یا ندروی فروده اگر جایزت به بچیش فروده یکم او او خبیلیت دستیر مانگ وسا سیخا یا غرابه بکرید و خالی جیزی لو خالانه او یا هر دیشه کاری یک هر دیشنیشی تحتیر برابر ماموسا یعن انجام بدرید دبیر مینلی یکیتی ماموسا یعن ایتیالی و در وزارتی فروده خوری تحقیق بکن پیش اولی بازرسی محکمه سکیه و اخالی که دیدم قالانه اولی هم فرانسی نوازکانی به همون شیوه یک مسئله سکو تقلنی و فرینجار کلی لیه دو بکریده و مدیده حکاری و سزاشی بود یعنی بکرید و هر وحا جازاکر نامی خانمشی شی بکتوتا و ماموسایم خانمشی که اوانی فرانسی تنظیم گاب دوشی چشو بریفت هاتونه و کچو کنی ماموسایمش تا یاساکر دو پروشه هستا هاتو اکر سود بلدن در مسئله تحیناتا در کومل بسیازاتا در بی اوانیش سود بلدن با اولی که فرانسی پیشرکانی اوان برابر ماموسایم نکره فنالت لدایان موسشی آنوا موسی ماموسایمش با بیاری هاری اسرام بیر پیشرکاری نکرد چون که زدینی او دو سال پیاتر موچهی نای آسایی پاشکو دستر ماموسایم فرید کرا دلالت انجامیش انجامی شورانش بریاری هلوشانگوی داوا بلا بداخل و هلو حکومتی هریه ما هیچ شوی نداوا نبای آسا نبوریسا نباراستی بوده ایمه براستی هم خالانه و دوامل خالی سر لگل وزارتی فروردار دیشنی فروردی فردمان زور باشه ما وسط احمد سپاس که زنیم که پروژه یاساکی او که دعواتان کرد و یا خود او یاداشتی که دوتانه تا پرلمانی کردستان لچی پیکاتو خالکن سپاس بوام زنیرانه بلام لوزارتی پرورده بغدا پروژه ایلم جوره بونی هی دعوکاری ایلم جوره خواه تا سیستمی پرورده اوانه و ما اگر این کنتاک ما لگوی آمیا یکیتی ماموستاینی هرات تارک پروژه چی هم گلابه کرده بو ده هم خالانه که و خالی دیشی که بو یکی دوانه هر ماموستاین سوی و هم نگل تو سوی بودریده و از خالی دیشی که بو او از جمعنی وزیران تو بیاری گستر داوه کتابکش من لاحه ها به دست من گشتو ها بوتا بریار و لبه وش آراسه فلمانی هرات و اولی ماموستانی
مامۆستایانی سەر بە بەسەرکەسی ئەوەی دەستراوە بە ئێستا لەمەو یاساییانە دەمرێت چونکە بەڕاستی لەوێش پێشێرکاری هەیە ئەوەی ئاگداری مامۆستا دەکوژێ مامۆستا دەردەکرێ مامۆستا هیهاناکرێ بۆیە ئەوانیش پرۆژەی کردووە وێمە چونکیشمان لەو پرۆژەی وەرگرتووە و چونمان لە هەندێک پرۆژەی وڵاتانی دەوروبەریش وەرگرتووە و بچیش بە یاساناسان شەکەی ئێسراوی یاسا و پەرلەمانداران بۆ ئەوەی پرۆژەیەک بێ بەڕاستی لەڕووی یاسا و وێسا ئەوانەوە و لەگەڵ بڕیاری قانونی فەرمانبەران بەتەنیا دێت چونکە قانونی مۆزەفین ماسی مامۆستایانی پێشێر کردوەستیان نییە یعنی بەبێت نییە و وەزارەتی بەروەندەش خۆش یاسایەکی نییە هەستا پێویستا بەڵکو سێ یاسایان تەقسیمی پەرلەمان کردو هەستا پێویستە هیچ یانە و یاسایانە لەبۆ تەبڕیان بۆیە ئێمە بەڕاستی وا خەریکین و ئینشاڵا هەڵیشە دێت کە ئەوە بێتە یاسا و پەرلەمان ئێکرازی لەسەرکە وا بێتە بواری جێبەجێکردن بۆهۆی مامۆستایان چی تر پێشێرکاری بەرامبەریان نەکرێت و باسیشیان نەخورێت هاوشان ئەوانەی بەقاش بە هەمان شێوە قەڵێ هەیە و کارشی لەسەر ئەکرێتێت مامۆستا ئەحمەد تا چەند ئێوە ئومێد دەکەن یاخود چاوەڕوان دەکەن کە پەرلەمانی کوردستان پێشوازی لە پرۆژە بڕیارەکەی یاخود پێشوازی لە پرۆژە ئامادەکراویەکەی ئێوە بکات و لە پەرلەمانی کوردستان بە یاسا بکرێت بەدانانی دیشتەیەک لە وەزارەتی پەروەردە و دیشتەیەکیش لە یەکێتی مامۆستایان ئێمە دیشتەکەمان پێکێنا و بڕیارمان لەسەرداوە و دەوێت وەش ئاراستەی ئەنجومەنی وەزیران ئەکرێت مەزەو قەناعەتەم ئەنجومەنی وەزیرانیش بینێرێتە پەرلەمان و پەرلەمانتارانیش هەندێک قسەی لەگەڵ کراوە پاسپشتیمان ەکەن و لەگەڵ شاردا هەنشین و ئێمە لەو بڕوایەن کە پەرلەمان بڕیاری لەسەر بدا بەڵام مهێرمە جێبەجێکردنی بڕیارەکەیە چونکە زۆرجار بڕیارش دەرەسێ لە پەرلەمان بەڵام دەداخەوە پێشێرەکرێت بڕیاردەرکردن ئاسانە بەڵام جێبەجێکردنی گرینگا بۆ ئێمە هیوادارین جێبەجێ بکرێن و هیوادارین ئەو هەموو مانگرتە و ئەو هەموو بایکۆتێکا کرێن ئەمانە هەمووی ئێمە لەو یاسایانە قسەیەکرێت بۆهۆی ماسیان نەخۆشێ وەڵامیا بدرێتەوە و لێرەوەش ئێمە پشتگیری تەواوی داواکاری سەردەم مامۆستایان ەکەین بە هەر شێوازێکی مەدەنیانە کە هەولێستیان هەیە و لێرەوەش داوا لە حکومەتی هەرێم ەکەین و لە پەرلەمانی کوردستان ەکەین کە دانانی پەرلەمانی کوردستان دەست بەکاربوونیان بەو مەدەستە بوو کە موشەی و موچەی باشەکە و جینایاسایی هەڵوەشێتەوە بەڵام بەداخەوە هەنداکو ئێستا ئێمە چاوەڕین داوا ەکەین بە زووترین کانە و تاکتازیە ئەنجام بدرێت بە باشەکە و جینایاسایی مووسا هەڵوەشێتەوە و حکومەتی عێراقی بەڕاستی ملانەی سیاسی پەروەردەی زۆر باشە مامۆستا ئەحمەد مامۆستایانی هەرێم بدرێت و بۆهۆی بەڕاستی داواکاری مامۆستایانی سلێمانیشکە بەڵام مامۆستا ئەحمەد باست لە حکومەتی عێراق کرد لە ماوەکانی ڕابردوودا ئێوە وا بەنیاز بوون کە سەردانی بەغدا بکەن بۆ بەدوادا چوون بۆ چارەنووسی موچەی مامۆستان بۆچی تاوەکو ئێستا ئەم سەردانەی بەغدا ئەنجام نەدراوە بەڕێستان ئەم زانیارییتان هەیە سەبارەت بەمە بڕیار وا بوو کە سەردانی بەغا بکەین بەڵام لە دوای ئەوەی کە سەردین وەکو چووە سەردانی عەبانیان کردو و کۆمەڵێک وعد و قسەی دافیان و هیچی جێبەجێ نەکرا و دوا هەڵوێستیش هەڵوێستی مامۆستایانی سلێمانی بوو کە یاداشتێکیان ئاراستەی عەبادی کردووە کە مووچەکە بدایان بدرێت ئێمە بێت لە یاداشتەکەی مامۆستایانی سلێمانی ناڕاستی ئەگرین چاوەڕێیەکەی بزانی عەبادی چی ئەگرا بوو ئەوان چونکە هەڵوێستی ئەوان هەڵوێستی ئێمەیە و ئەو داواکاریانە داواکاری ئێمە یەکێتی مامۆستایانە پێشگیریشی ئەکرێت و هیوادارین عەبادی جوابی هەزاران مامۆستایان بداتەوە بە ئەندامەکان یەکێتی مامۆستایان لە کۆپیشاندانەکان و بەوانەی کە ئەندامیشنی بۆ پشتگیری تەواوی داواکاریەکانیان ەکەین بۆیە ئێمە سەفەرەکەمان دواخستووە چونکە داواکاری ئەوە بە داواکاری بۆمان دەزانین و هەڵوێستێکی جوانێرانەیە چاوەڕێی عەبادیەکەی جواب بداتەوە بەڕاستی ئەگەر جواب نەداتەوە ئەمە دیارە ململانەی سیاسی نێوان هەرێم و بەغدا ململانەی پەروەردە و پرۆسەی پەروەردە و
بودی فرمانبران اتکاب بکوا اما بلاستو که شرکاریه که لروی یادایی و اخلاقی و قانونی لحر روشی هم براسی لاتیه چیز مامتان مربوطی مامتان رو پیسا بلمانی سیاسی بوی دار با شما وصف مد زور با شما و صحمت کتا پرسیارم با برستان باسد لموچه ماموستان کرد زنیاری تنهی سبارت بناردنی موچه ماموستان لنان حکومتی عراق و وکو یکیتی ماموستانی کردستان پیش بینی دکن که ام موچه بگد اوی ایمه کشبینیه که این براسیه که ویستا او عدالی که عبادی دا و بجوریت سکاری دیگوانکان دا باید دیگتر بارخایا بلان او ایستا علی تاوری ویدبینی و غاقوردی ویدبینی اکی ویدبینی شبه او ایمه زانیاتی مانه دا بی حفظی دا حسو ویدبینی که تواو بی و ویدبینی که تواو بی راقورد بیرا دا بی عبادی وقو از سروچی انجمالی و زیاری ارا او موچه بینیره با ماموستان و تبیرکاران و چیزیم وانک لیه که ما حضرکن امشبیت مجایدی سیاسی وقوم اوی حکمتی هریم برامبر ماموستانی هریم دکاتو بیشرکاری مافکانی اکار توقع بله گل بینیکا اگر تسلیکنی کار خواهو بیه دوان اوان او کاسه در اکره دبی مستقبی زور برایس ماموستا احمد کرکوکی اندامی سکرتاریت یشتی ماموستانی کردستان سپاس با برایستان